سلطانی بید بینرانی کورسات نیست. من آرتو فیخم بالخیم شوی پانوراما پیتان گیشتی نو. فراکسیونی سوزالت کارکین با دامزراندنی یک مکان و هروها خزمت گزاریش پیشکش دکن لده اتو دا. لیستا دا ورزینوی یا سادانان لپرلمانی کردوستان دستی کردو تو با دانشنکانی. دیار لم ورزنوی دا سرجم فراکسیون جیاوازکان لنیوان دا فراکسیونی سوز کارو پروژه جیاوازیان هی با پارلمانی کردستان، با حکومت هرمی کردستان، لپیناو خدمت گیاندن به هاولاتیان هرمی کردستان لسرجم چین و استا جیاوازکاندا. کاری فراکسیونی سوز لپارلمانی کردستان لیستادا لچاستیگ دای همانگیان چونه لگل فراکسیون جیاوازکانی دیگه لچوارچیوی هاوپیمانی کردستان که لنوانی شیطی و بزوتنوی گرام پیک هاتوا اما تا چند کردانوی هی با سر کاری فراکسیونی یشیطی و فراکسیونی گرام لپارلمانی کردستان با درچواندنی کامل یک پروژه اسا که هموی خدمت بید و بار جیاوازکان لحریمی کردستان و لره و بخلچی کردستان. امشو گفتگو که این لسر ام بابتا به میوانداری زور برس کاک زیاد جبل سروشی فراکسیون یشیطی لپارلمانی کردستان کاک زیاد بخیر و سپاس تکین که لبرنامی پانوراما لگل مانی سرطا میوی اما جبو بین که ورزینوی اصادانان لپارلمانی کردستان دستی پی کردو با گشتی مرزنوی خوی لطشوی عبینه تو دانشنکان دستی پی کردو تو بله زو سپاس بوم که تا دیارا سپاس بوزن یکی ایلول که دوینه یکات ورزینوی اصادانان لپارلمانی کردستان دستی پی کردو تو بو اما بستا ایمال فراکسیون یشیطی برنامه خومانیان وی که اولویتی کارکان مانا خصو مانا ترو بو ایلم ورزاب تو این کاری لسر کن اما دست پیشی شکان من بردوان بو ایه که ایمال را بردوا لم خلی پرلمان پیوندی من لگل همو فراکسیون اکان اینا پرلمان کردستان لعاسه چی باشا بو لگل همو فراکسیون اکان همو آنه که لحکومت بشدارن همو فراکسیون معارضش بجدا یعنی پیوندی چی باش من هوا ما بس من الان مورزا پیوندی کن من باشتر بکن لپنایی وی که او پروژانه که همانا و نگریه ما رنگ آنش پروژه باشی انها بیا وی که اکویت خزمتی هاولاتیان و خلچ کلوسان و پروژه ایم بیایی لنکانی که همانی گبین بوی بتوانین کاری پیکوی بکن بوی بو تیپراندنی بو خزمتی زیادری هاولاتیان هرمی کردستان. یار اما چند پروژه که لدا تو اما فتریک من لبرده سعی بوی پروژه کن من پیشکش کنیم سر کاتی پرلمان. بیش گل پروژه کن من اما کاملا خال که دو نیشارت من پیدا. لاولویتی کار کن من بیاد با گرین یزانی ل مورزینو یا سدانا نکاریان لسب کن. گرین ترین یان که دست به کم با باسکنی و خالانه. اما زن ل رابردوا پیوندی نیان هرمو بغا با پیوندی جورا و جوریان هر از اون شی و جور که تو تا پیوندی کن منو ما و چی دوری دریز پیوندی کن لاسی چی باشانین اما لسردم یعنی که بول دوای 2003 دوای رخان رژیم عراق تا 2011 پیوندی چی باش من لگل همه هز عراقی کن ها بود ما بس مهریم کردستان بگشتی به تایبتی لحضوری رانشاد مامتلال که کاریگری چیه با رول و کاریگری کنی مامزال حکمتی و حکمی کنی مامزال وای کرد که پیوندی نیان هریمو همو هز عراقی کان و پیوند لگل هریم حکومت هریمی کردستان لگل نو پیوندی چی باز بوا لاستی چی باز او ده سالا ده سالی خوش گزرانی خلق بوا بوای که پشکی هریمی کردستان لبوزه عراق و طاعتی گشتو تا هریمی کردستان ده سالی خوش گزرانی و جانو بوا بدا خو لدوه اوا دوه اوی که پیوندی کان من برو خرابتر رویشتن پیوندی کان من تا آسی وی که صفر بیتو پیوندی کان من لگل هز عراقی کان وای لهات که کاریگری لسر پشیری میکردستان و لسر برو دخکانی که جیس هم اقصد لسر لروی مالی و باسه کن اینا لروی سیاسی و لروی خاک و لروی همو منو او پیوندی خرابانه وای که کاریگری دروس کرد ماوی چی دورو دریش هرمی کردستان لگفتوگو مفاوزات ها بود لگل ناوند لو ماوی سیاستی یکی تینیش مانی کردستان رون و واضح بود که بردوام لهولی و آب و لگل ناوند و لگل هزا عراقی گام بگین ریکوتن و پشکی هرمی کردستان تیار پاریز رابه اما سیاست یکیتین اجتماعی کردستان و دعای که حکومت هرمی کردستانش و بدی پیگینا به سرکاتی که قباز جگری سرچ حکومت که ماوی چی درو دریش بردوام لسردانی کردنی بغابون
زور جار خلقانك زور ببي امید باسي وانا كده كبيوز ناكايتر امو بدانا بسنا بغا لبروي بغا بدم مانونا حكومتي ناون بدم مانونا بلام بشودريجي اوانو هولكاني اوان واي كده ك 2000 گشتین راکوتن ک ل پروژه یان قانون بودجه سال 2021 پشکی هریم کوسان تیه پاریز راو کما بو هو هو ما ودو ما ل هریم کوسان ببل برین مصادری تو پشکی هریم کوسان تیه پاریز ال رابردوش کا زیات خودی هندګ ل لاین سیاسی کان یعنی بروان بو جوړ سردانانه نه بو و همیشه دیانوت کم سردانانه هیڅ سودی کی نه وریم بل من بیرم سنزار ک او ذکا هاتنا پرلمان کوسان بو وای باسی کارو چاله شکان خوان و سفرکان خوان هم بابا زکردین اما و من له هات بشک من او بوکا بردوام قسم الله سره بوکا پیویسا ام هولانه بردوام به تاگین رکوتن بلام بشیش او ام شان داکا او رکوت نه نابید حکومت زارش کبه د منونات ناد بده منونات بلام او کوتم شو دریجی حکمت او هوله کان یانو اره مکان او ام بون تا گیش نه اوره که اتنه که پشکی هرمی کردستان ل بیاسای بوجه سال 2021 پرزرد ایست ما بس مانه ل فراکسیون ایشتی نیش مانی کردستان ما بس مانه که پرلمان کردستانش رول و کاریگری هی بید ل سر باشتر کردنی ام پیوندیانا تا اکو او پشکی که هرمی کردستان هیتی ل بوجه عراق پرزرد و بید مانگانه بگات هرمی کردستان فرمانبران و مسخران هرمی کردستان او دل راوشی که است هیانه بوی که رنگ هر معنا به بیلی برین موسی بدری رنگ آوا شتی و آباست کری بوی ام موسی به بیلی برین بردوام به زارش که قیرانی دارایی بروش ملت که من نگری تو بوی ما بس معنا و سیاستی جدیدش مانی کردستانی جوایا که لحول آبین بوی اوی زارش که پیوندی کن من لگل بقا علاز نبید بوی رنگ ایچه لگرینترین خلاص هست کنی اوی که جدی نیست مالی کردستان و بسیار نوی گرام بیر یعنی اکر دوتو بیر مالی اکر دوتو او یک پیویست به هیز و به یک و یک گردوی بچین بغا روبروی دوستکان من و نهرکان من بین و لبغا بو اوی بردوان ما فودا خوازکان خود کردستان او یک لدستوری همیشه عراق ها چسبی و بتوان اینجا بسیب کن او یک نیه بردوان لخبات توی کشان بین اگر مالی کرد به پرتوازی بچین بغا به دلنیایی و لم چند سالی دوایی که پشی هرمی کردستان پاریز را اونو بو ماده سوسل جبزی نکرا و خاک من و بهزی پیش مرگه همو مانه که لدستور اشارتی پید را هیچ کم ل او مافانی خلچ کردستان جبزی نکرا و بتوانین لدهاتو هول بین اماش وکوتم بو یکو یک گرتویه به که ایسا هاو پیمانی کردستانی بو پیراغین را و اوانش که لنا هاو پیمانی کردستانانین پیویست دوای علوشار نکن همو خلق کردستان همو حزب سیاسی کان به یک ویژگی گرتو و کوچون لسرتای روحان رژیم عراق لد 2003 چون بقا ابی بوشی و جارش کبچین او بقا هول بین که مافود اخواز کان خلق کردستان بدست بیاد. لون لجت چتر یک هاو پیمانی تی شیاب نوکات. اکید. اسب بنمای که ابو او بنمای هاو پیمانی کردستان که زید خوشی ابو همولاک که هم هاو پیمانی لدهاتوا هر چون یک بیت که به یک ویژگی گرتو بچنه بغا دوهم اما لأولویتی کارکان من پروژه اسای بودجا یارا لسال را بردوها حکومتی هرمی کردستان بردوام اما قسما لگل حکومت هبو لسر وی کی پروژه بودجا اگه تا پرلمانی کردستان پروژه بودجه هرمی کردستان پروژه بودجه هرمی کردستان بلا لسرطای سالی 2021 بردوام حکومتی هرمی کردستان پیانو تین به ملکاتی جیزوه پروژه که آگاد بده خواه ایسا لمان اینو ها این تاوکو ایسا پروژه بوجه نگشته تا پرلمان کردستان سالی 2021 راسته لسرتا قصکان لسر او بون که تاوکو عراق قانونی بوجه عراق درنه چه برچارونی من نبه بلام لدوه اوش چاوره من کره هر نهاتن بو اما بس مانا اما لفراکسوی نیچه دینیش مانی کردستان دوین دوامان لسر وکایتی پرلمان کردوا و دواتیج لرشانی دهاتوا با مذکری تایبت جارش که ایدینو با سرکاتی پرلمان و بونجونی وزیران که پیویسته به پی پیراو حکومتی هرمی کردستان پروژه بودجا آماده بکد لمان جدا بیگه نتا پرلمان کردستان بوی لکوتای سالا اما بین خانونی بودجا بدا خو ماوی هش سالا
لە هەرێمی کوردستان قانونی گوجەنیە کە ئەمە یەکێکە لە خاڵە لاوازەکانی حکوومەتی هەرێمی کوردستان. بەلای فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستانەوە گرنگە ئەم ماوەی کە لەبەردەستە ماوە کە فشار لەسەر حکوومەتی هەرێمی کوردستان دروستکرێت بۆ ئەوەی پرۆژەی بودجە بنێرێتە پەرلەمانی کوردستانە بۆی لە کوتا کۆتایی ساڵ یاخود سەرەتای ساڵ بێتە قانون و حکوومەتی هەرێمی کوردستان و هەرێمی کوردستانیش خاونی قانون بۆ ئەم ساڵ بۆ 2023 بۆ 2022 ئەردوێنێ وتەبێژی حکوومەتی هەرێمی کوردستانی ژاماژەی پێداوەتی هەوڵە دەین بۆ ساڵی 2022 کە پرۆژه یاسای بودجە ئامادە بکەین و بینێنە پەرلەمانی کوردستان. ئێمە داوامان کردووە پێم وایە پەرلەمانی کوردستانیش لە ڕووی قانونی و پێڕەویەوە قوەتی کە فشار لەسەر حکوومەتی هەرێمی کوردستان بکە. دوام خاڵ سێم خاڵکە ئەمەیە باسی کەم مەسلەی چاکسازیەکانەوە. چاکسازی لەسەر چاوەکانی داهات چاکسازی لە خەرج. بۆ چاکسازی لە خەرج ئێمە یاسای ژمارە دو ساڵی 2020مان هەیە کە ئێستا حکوومەتی هەرێمی کوردستان لە سەرقاڵی جێبەجێکردنی یاساکەیە. ئەرکی پەرلەمانی گرنگترین ئەرکی پەرلەمانی بریتیە لە چاودێریکردن و بە دواداچوون. ئەو ئەرکە گرنەی پەرلەمان پێویستە پەرلەمان و خۆی جێبەجێ بکاتچکە لە داهاتووە لە ڕابردوایەمە ڕخنە و گلەیەکی زۆر لەسەر پەرلەمانی کوردستانە بووە کە نەیتوانی وەکو پێویست کاوەی ژێ تۆمۆحی خەڵک و ژێ تۆمۆحی موەسسەکەش بێت وەکو پێویست ئەو بەدواداچوونە بکەن. من ناڵم نەکراوە بەدواداچوونی باش کراوە بەڵامەکرا لەوە باشتر بێ. بۆ جێبەجێکردنی یاسای چاکسازی پێویستمان بۆەیە کە بەردەوام هەوڵ بین چاودێری و حەسەنگان و بەدواداچوونی وربکەین بۆ جێبەجێکردنی خاونەکە. هەروەها چاکسازی لەسەر چاوەکانی داهات بەلامانەوە گرنگ بووە. فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستان هەر لە سەرەتایان خولەوە بەردەوامی مەقسەمان لەسەرەوە کە حکوومەتی هەرێمی کوردستان پێویستە چاکسازی لەسەر چاوەکانی داهات بکات. داهاتە نەوتیەکان کە چەند جارێک من لەم کەناڵە بەڕێزەوە باسم کردووە 822 کۆمپانیای نەوتی کارەکەن لە هەرێمی کوردستانە بە هەدەردان و گەندەڵێکی زۆر هەیە لەم مەجالە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان چاکسازی تیاکە. ڕاستە کۆمەڵێک بڕیاری بۆ دەرچووە بەڵام هیچی بە عمل ئێساوی کە خەڵک جێبەجێ نەبینراوە. ئەوەی هەر لە سەرچاوەکانی داهات خاڵە سنووریەکان کە ئێمە لە ساڵی 2020 دوو راپۆرتمان داوەتە حکوومەتی هەرێمی کوردستان و بەدەیان مذاکرات دراوەتە حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەوەی چاکسازی لەو شەریکات و کۆمپانیانە بکە کە لە خاڵە سنووریەکانە کراوەیانە. بڕیاری بۆ دەرچووە بەشێکی هەنگاوی بۆ نراوە بەڵام پێویستی بە جێبەجێکردنە. مەبەستمان لە چاکسازی کردن ئەوەیە گەر جارێکیکە حکوومەتی هەرێمی کوردستان تووشی قەیرانی دارایی بووەوە لە داوازینینەوە دو لە تێکچوونی پەیوەندەکان لەگەڵ عێراق ئەم چاکسازیانە بکات بۆی جارێکیکە تووشێ و قەیرانە نەبین و حکوومەتی هەرێمی کوردستان دەستبەرێ بۆ موشەی موچەخۆرانی هەرێمی کوردستان. لەبەرەوە ئەمە مەبەستمانە کە ئەو پەیوەندیانە باش بێ لەگەڵ حکوومەتی ناوەندا بۆ ئەوەی ئەو موسەی موچەخۆران و فەرمانبەرانی هەرێمی کوردستان کە دوومانە بەبێ لێبڕێنە درێ بەردەوام بێت جارێکیکە تووشی قەیرانی دارایی بەرەوشی ملەتەکەمان نەگرێتەوە. کاک زیاد ئەگەر ڕوخسەتم بی لە بینی ئەو خاڵانەیە بە هەنێ پرسیاری لێ بکەم بە تایبەتی لەسەر مەسلەی فراکسیۆنی یەکێتی و فراکسیۆنە جیاوازەکانی نێو پەرلەمانی کوردستان و پشتگیری پەرلەمانی کوردستان بۆ گفتوگۆکانی بەغدا و بۆ وەفدی حکوومەتی هەرێمی کوردستان کە لە ڕابردوو لە بەغدا بوون و لە داهاتوو ئەگەر وەفدی کە پێک بێنرێت منەمێ ئەو پرسم لە جەنابت یعنی وەکو سەرۆکی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی کوردستان و فراکسیۆنە جیاجیەکان لە ڕابردوو ڕاستە پشتگیریمانە بینی بۆ چوونە بەغدا و بۆ وەفدەکانی حکوومەتی هەرێمی کوردستان بەڵام بەو جددیەتە نەبوو. یعنی ئێوە سەر کە ئەمەتان خسۆتە ئەولێتی کاری خۆتان ئەو مقەسیرێتان بینیەوە لە پەرلەمانی کوردستانەوە کە بەرامبەر چوونە وەفدەکانی بەغدا وەفدەکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆ بەغدا پشتیوانیشی باش نەبوون یاخود دەتانوێن پشتیوانیە زیاتر بکەن و بەردەوام بێ. نا پێشتر پەرلەمانی کوردستان پشتیوانی وەفدەکان بۆ بەغا بە هەموو فراکسیۆنە جیاوازەکانەوە بەڕەنگە وەکو باسم کرد بوو بێتە دوو بەشتێڕوانینی جیاواز هەبوو بێ کە بەشێکمان پێمان وا بۆ بەشێک لە فراکسیۆنەکان فراکسیۆنی یەکێتی نیشتمانی کوردستان بە تایبەتی پێمان وا بۆ ئەبێ بەردەوام بین ئەبێ هەوڵەکان بەردەوام بێ. ڕەنگە بەشێکی بێومێد بوو بێ لەوەی کە ئەوەی ئەوت کە ناوەند لەگەڵمان ڕێناکەم بەڵام لە گشتە هەموو پشتیوان بوون بۆی کە وەفدەکان و دواتریش کە سەرکەوتوو بوون هەموو جێی تەقدیری هەموو لایک بووە کە وەفدەکە توانوێتی ئامانجەکە گەیەنتە مەنزەڵ ڕێککەوتنەکە بکات و یاساکە لە بەرژەوەندی خەڵکی کوردستان
دەربچێن رێت ئەمە ئەنی پشتیوان بووین بەڵام پشتیوانەکە لای خۆمانەوە پشتیوانی وەفدەکە بووین بەڵام ئێستا ئێمە داوای ئەوە ئاکەین پەرلەمانی کوردستانیش کاریگەری هەیە لەسەر باشترکردنی پەیوەندیەکان واتە پەرلەمانی کوردستانش ڕێگەیەک بدۆزێتەوە بۆی پەیوەندی باسێت لەگەڵ ناوەند بۆی پەیوەندیەکان بەڵامچێتە ئاستێکی زۆر باش لانیکەم پەرلەمان کوردستان توانێت لەگەڵ پەرلەمانی ناوەند هەمانجی بکات و پەیوەندی باش دروستکات لە ڕێگەی لیژنەکانەوە ئێمە هەوڵە دەین بۆی چ ڕێگەیەک دۆزینەوەی کاریگەریەکانی پەرلەمانی کوردستان لەسەر باشترکردنی پەیوەندیەکانی هەرێم و ناوەند باشتر بێ بۆی داهاتوو لە پێناو بەشەوەندی خەڵک ئەچیت لە پێناویکە پیشی هەرێمی کوردستان لەسەر ئەو خاڵی دووەمت کە ئاماژت بۆدا کە بۆ نمونە ئێمە پێویستە بودجەمان هەبێت لە هەرێمی کوردستان دیارە لە بودجەیە ئێوە کە دێتە بەردەستی ئێوە تەمەن لەلایەن حکوومەتەوەم بودجێدا ڕێژراوەوە بۆ هەموو سێکتەرە جیاوازەکان پشکی خۆی دانراوە یاخود بەش دانراوە بۆ مەبەستی دیاریکراوی دامەزراندن لە هەرێمی کوردستان چکە هەمووان نەزای ماوەیەکی زۆر وەستاوەوە ژمارەیەکی زۆر لە گرێبەستی شەبوو لە ماوەی ڕابردوو پێم وابێ وەکو فراکسیۆنی چێتی کارتان کرد لەسەرەوە ئیجازە بێت لە خاڵەکان بەڵێش بۆ یسم تێنەپەڕێ بەسەرمانە بۆ مەسەلی گرێبەستەکان ئێوە چیتان کردووە و ئەتوانن چی بکەن و ئەتوانن لە بودجەیە چۆن جێ ئەمانە بکەنەوە بۆ دامەزراندن کاک زیاد فەرم لە ڕاستیە من ویسمەوە خاڵ بە خاڵ بەسەر بابەتەکەم دیار ئێمە هەر لەم ئەولەوێتی کارەکانمان ئێمە پێشتر دوو پرۆژەمان پێشکەشی سەرۆکایەتی پەرلەمان کردووە لە دوو ساڵی ڕابردووە یەکیان بۆ خانشینی هێزەکانی ناوخۆ بووە کە ئەو پرۆژەیە دراوەتە سەرۆکایەتی پەرلەمان ئەو کاتە ڕای سەرۆکایەتی پەرلەمان وا بوو کە ئەمە بادرانی مالی بۆ حکوومە دروستەکە پێویستە ڕای حکوومەت وەربگرین بە پێی پەیڕۆ وایە پرۆژەیەک بادرانی مالی بۆ حکوومەت دروست کات پێویستە ئامانجی لەگەڵ حکوومەت بکرێت ئەو پرۆژەیە نادمانە لە سەرۆکایەتی نردەتی بۆ ئەنجومەنی وەزیران خۆشبەختانە لەو دوایانە پێیان ڕاگەیاندن کە حکوومەتی هەرێمی کوردستان لە ئێستا سەرخاڵی ئامادەکردنی پرۆژەکان پرۆژەی خانشینی هێزەکانی ناوخۆ لەبەرەوە مەبەستمانە لەم ئەم فترەیە بە زووی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەکە بنێرێتەوە پەرلەمانی کوردستان بۆی یاسای خانشینی هێزەکانی ناوخۆ بەڕاستی ئێستا یاسایەکەیە کە خانشینی هێزەکانی ناوخۆی پێیەکرێ بەڵام یاسایەکە کە هێزەکانی ناوخۆ پۆلیس و ئاسایش هەرێمی کوردستان زۆر مەخدوورەکات مووچەکانیان زۆر کەمن لەبەرەوە ئێمە ئەو پرۆژەی کە تەقدیممان کرد و پرۆژێکی زۆر باش بوو ومێ دەکەین کە زۆر کاریگەری لەسەر دروستەکە هەرچەندی مەڕێمان وا بوو کە زۆر بارگرانی لەسەر حکوومەت دروست ناکات ڕەنگە بیرکردنەوەکە وابێ لەلایە کە تۆ ئێستا و مووسەیە زیاد دەکات کە لە پرۆژەکەی ماوا بوو کەمترین مووسی خانشین هێزەکانی ناوخۆ 450,000 بێ کەمترینیان ڕەنگامە لەم لە ڕووی مالی بەڵام لە ڕووی چکەوە کە ئێستا هێزەکانی ناوخۆ ڕەنگە گەڕووی یاسایە دەرچێ بەشێکی زۆریان خۆیان خانشین کە نەگەر یاساکە یاسایەکی باش بێ خۆیان خانشین کەم بۆی چاوەڕێن ئەو پرۆژەیە بێت هەروە دامەزراندنی گرێبەستەکان لە هەمی شەیکردنی گرێبەستەکان ئێمە دیسان ئێمە پار ساڵ پرۆژێکمان پێشکەش کردبوو وا ڕوونکردنۆشماندا بوو بە حکوومەتی هەرێمی کوردستان کەمە بارگیانی مالی بە حکوومەت دروست ناکات وەڵامیان چی ئەو کاتە حکوومەت هەر لە دراسەکردنیەوە بۆەوەی کە ئێستا ئەیبیسینەوە ئەبینین ئاگادارم من لە وەزارەتی مالیەوە کە ئەمە قسە و باسی لەسەر کراوە کە بارگیانی مالی بە حکوومەت دروست ناکات بۆیە ئێمە مانوێ لەم ماوە جەخت بکەینەوە لەوەی کە دامەزرانن بۆ هەموو ئەوانەی کە گرێبەستن تایەتی ماوەی حەو بۆ هەشت ساڵە گرێبەستە لە هەرێمی کوردستانە کە پێویستە ئەمانە دابمەزرێن و هەروەها ئەوانەی یەکەم و دووەمی زانکۆکان بەڕاستی ئەوەی یەکەمی زانکۆ پەیمانگاکان بەڕاستی نەک فراکسیۆنێژیتی هەموو فراکسیۆنە جیاجیەکان هەموو پەرلەمانتارانی هەرێمی کوردستان بەردەوام فشارێکی زۆرمان لەلایەن ئەم گەنجانەوە کە حەقی خۆیانە دابمەزرێن شارێکی زۆرمان لەسەر بووە بەردەوام لە هەوڵا بوون ڕەنگە بەدەیان بەدەیان مزەکەرات دراوێ بە سەرۆکایەتی پەرلەمان بۆ ئەم بابەتە ئێمە مەبەستمانە پێشتر چەندین مزەکەرەمان داوە لە فراکسیۆنی ژێتی نیشتمانی کوردستان لە 2015 تاوەکو ئێستا کۆمەڵێک لەوانە ماونەتۆ دانەمەزراون پێویستە دابمەزرێن لەم قۆناغا هەوڵی دامەزراندنیان بدرێت دیارە وەکو جەنابی باسەکردمەوەی بچمەسەر و باسە پرۆژەی بودجە کە کاتێک دێتە پەرلەمانی کوردستان تاوانە پرۆژەی لایەن حکوومەتەوە هەموو سێکتەرە جیاوازەکانی تیا نەبوونی قانونی بودجە
خالي لاوازي حكومته بله لبردو سبب اساسي يكام اگر قانوني بودجه به شفافيه دبيت شفافيه لداهات لخرجه كان بله اسا نا شفافه نازاني داهاتي هرمي كردستان شنا نازاني خرجي هرمي كردستان شنا اما بورای گشتی که ایت پارلمان کردستان طبعا دیاری کرده که دهاتی هرمی کردستان چنه و خرجکانی هرمی کردستان چنه به اما وقتا لیر شفافی که دو سبی و مادم ایت پارلمان که آتا لیر و رای گشتیش را گین ره که او دهاتی هرمی کردستان وش خرجکان هرمی کردستان و هر وقت لسر کم کردنوی یعنی لانه سلبیکانی نبونی کم کردنوی گندلی او فسادی و گندلی که هیه بشیشی زوری او نه عدالتی که خلق باعث کرد. پیوندی به نبودی بچه‌های. اسا نبودی بچه‌های که دو نه عدالتیه. نه عدالتی لسیکتر جهاز کن. نه عدالتی ل ناوشیش بو ناوشیش که شارک بو شارش که. اما نه عدالتی بلا مگه قانونی بچه‌ها بیه. ام اما نه ام عدالتانه آپارزه. لانی که می‌ام عدالتانه آپارزه. لبرو چهارین و لهول شابین بو حکمتی ریم کردستان امسال. پروژه بودجه داخل کردم. فشار. دو خلی پارلمان تاسیم پروژه بودجه من نبینیم. طبعا نبی فشار کنیم. جنا لمس علا برایم بتابتیم من دخو سرچ لجنه مالیم. لمس علا برداوم بر روز و هفته چهاری هم آن کدوم پروژه که بینیم بلام نگیشت. باشه خو اما جنبو کرا که یعنی مسوده ای کیج آماده کرا. بله آماده کرا و لانجمنی وزیران او حزکم خوان رونی کن و لانجمنی وزیران در نتون نگیش باشه اما او کجا نبیش در مجد پیده اگر با سال 2022 راست و بغداد تا اسم 200 ملیاران ایره مالا مگر یعنی اما به هیوان رکوتن ها بله سالی دهات و رکوتنیشی باشتر لگل بغداد لروی بودجه و نرنی شایست داره اکان ایره میکروسن اگر او نبو هریم لسر پی خوی اتوانه بواسطه و بودجه خوی هبه بو شتانی که اجا نبه اما جد اوانه دوام کردو اگر حکومتی هریم کردستان بیان کم پیم وای حکومتی هریم کردستان اتوانه لسر پی خوی بواسطه و ببیلی برین موسه بداتو جارش که توشی او قیلان دیاره نبینو رسومات و باز لحرمی کلوزان دیاره باز به یاسار اخراو بله رانا بلام ناره کو پیچی اگل مسئله رسومات آیا پیویسی برخصنو آیا پیویسی به زیاد کردنی رسومات نا پیویسی برخصنو رسومات لبروی برگیرانه چی زوری با حالاتی نهرمی کردستان درست کرد. بادلنی. وای پیوست حکومت نهرمی کردستان رسومات ریب خاطر ایم له حالا بین بردم پیوست کرد بیروکا پیشکش کنیم پیوست کرد که پروژه بو پیشکش کنیم بای حکومت نهرمی کردستان بتوانه رسومات بباشی ریب خاطر بای او برگیرن لسر حالاتی آن نمینه. مسئله روتین نهرمی کردستان. روتین بدیان سالا دامدزگای حکومت نهرمی کردستان هم دامدزگا کن هم حالاتی نهرمی کردستانش. انا الان بدي زم روتينياتا ام هم روتينيك اللي دام دزغاني حكومه يرمي كسان بيوس حكومه يرمي كسان كار قال اسر كم كنو روتين زور جرينكا لما زالا حكومه دور دكادي كبي مايسا بروجيك لا راه بو بتوان كعقوبات وي من هكذا بو هم بو رسومات وبازكش كا يسال جمانيك بو باز دروس كراوكا او سر بريستيكات وي من هكذا بو رسومات وبازكش بو ای برنامه لسر حالاتیان کم بکری تو برنامه هنر. کج زیاد پیدوانیه؟ ایم خالج که بو او قیبو نبودن قیرانی داره که لبلاي مازوجی نه. بله. فرشاشن کرد نیست شاه کانی دهات. استاهل عراق ول هریم کردستان. رستا هشتا و پینجی سه شاهی دهات بریتیل فروش نی نود. پری نود. هر کاتک نود دا وزد توشیم قیران آبی. هریم کردستان و عراقش توجهی عراق دولت و بنمای دولتی بلند بیم ما زور با آسانی پیمانو دیاره. لبرو پیوست من با وکه سرچاوکانی تی دهات فرشاشن کن. لا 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 پیشسازی و لا کشوکال و لا گشتوگزار کم سیه مجله سیه مجالی گرمو باشن که حکومت هریم کردستان تمامی آن پیوای گرنجی آن پیوای باید بتوانیم سرچاوی دهاتی تر بوهریم کردستان درست کنیم. اما میشه گفت ل خلا اساسی کن که حکومت هریم کردستان پیوسته کاری لسر کرد. بوره هر دوی نبودی امرو بود که قباد ل دستی گشت و گذار بود. هندی پیش نیار و هندی برنامو کار و پروژه خصوت بردست
دەستی گەشت و گوزار بووی کە پەرە بۆ کەرتە بدەن وەکو جەناب دامەشێت پێدا چونکە مێشکە لە سەرچاوە گرنگەکانی داهات لە هەرێمی کوردستانە. ئەمێ ئەو پرسم مەسەلەی خانەنشینی پێشمەرگە چی لێ بەسەر هات؟ یعنی کاک زیادەوە لەو کار و پرۆژە تازانی کە ئێستا بەتەمان لە مۆرزەی نوێی یاسادانان لە پەرلەمان پێشکەشی بکەن چی خانەنشینی پێشمەرگە؟ چکە وەستا بوو ماوەی خانەنشینی هێزەکانی پێشمەرگە؟ نا خۆیان یاسای خۆیانیان هەیە باشخر یاسایکییان هەبوو یاساکە وەسێنرا بوو پێم شتیانە یاسا نەوێ سێنراوە بەڵام ئەوی کە لە یاسای ژمارە دوو ساڵی 2020 هاتووە هەمووانەی کە پێشمەرگە دێرینەکان ئەوە یاسای خۆیانیان هەیە کە پێخانشین بوون ئەمانە پیاچوونەوە بە پلەکانە بە بەڵامەوە نییاسا خۆی مەسەلی پلەکان وەسێنرا بوو بۆیە خانە نشینی ڕۆستان بەسی نییە موچە خۆ موچەشیان موسێوان پێم وایە ئەمانە مانکانی کە لە دواوە ئێستا مانکڕاست سەرەتایە بوون سێ ناوەڕاست ناوەڕاستی یعنی مەبەسم ئەوەیە چکە لە چەند کێشەی قانونیان نییە کێشەی قانونی کێشەی قانونیان نییە ئەوەی کە کۆمەڵک ڕێن ماوی تەعلیمات کە هەبێت پیاچوونەوە مەسا بە کە من پێخانشین بووم پیاچونێ بە دۆسیەکەمان بکرێمە بابەتی چکەیە بەڵام قانونەکە خۆی هەیە و چەند قانونێک هەیە بۆ خانشینی پێشمەرگە هیچ شەشی قانونیان نییە باشە مەسەلەیەک هەیە هەر لە چوارچەوەی پرۆژی چاکسازیە کە ئەویش یەکێک لە خاڵەکانی ئەوە بوو کە پیاچوونەوە بە موچەی پلە باڵاکان و هەروەها ئەو خانەنشانی کە بە پلەیشی باڵا لە هەرێمی کوردستان خانەنشین بوون ئەو بە چی گەیشت هیچ ئەنجامی چیە بوو کە باسیی ئەوە بکەم بۆی خەڵک هەموو هاوڵاتیان هەرمی کوردستان بەرچیان ڕوون بێ ئەوەی کە باسەکرێت تەوان لە دیاریک لاێنی لە قاونەکە ناسێنراوە چێ پلە باڵە پلە باڵا لە سەرشی هەرێمە دەست پێکات تا ڕایشکارێک و بەڕەبەریی گشتی تا ڕایشکار و بەڕەبەری گشتی ئەمە ناویان هاتووە بە ناس کە ئەمانە پلە باڵان پلە باڵاکان ئەوانەی دوو بەشە بەشی چێوانەی کە بە خزمەتی گشتی ڕاستپێراون بە لە 150 موچەکانیان خانشین نەبن بە مەرجێک خزمەتیان لە 5 ساڵ کەمتر نەبێت و تەمەنیان لە 45 ساڵ کەمتر نەبێت ئەوانەی کە تەمەنیان لە خوارەمەوە یان خزمەتەکانیان ناگاتە ئەوە و بەتایبەتی بۆ ئەوانەی کە تەمەنیان ئەوانەی کە بۆ خزمەتی گشتی ڕاستپێراون وەکوانەی لە ئەندامانی پەرلەمان ئەمانە کە تەمەنیان ناگاتە 45 ساڵ خانشین نەبن بە پلێ بە پارەیە کە لە 125 موچەکانیان زیاد نەکا نەگاتە لە 125 ئەگاتە خواردن ئەوەی کاڵم لە 150 نەبێت هێنی ئەکرێ لە خواردن بێ لە 145 بێ بەڵام لە 150 تێناپەڕەیە گەر چی ساڵیشی خزمەت هەبێ باش ئەمە تەبان ئەوەی کە هەیە پێشتر وانەی خانشین بوون ئێستا خانشین بەرەبەلاتی گشتی خانشین کاری لەسەر کردووە ئێستا هەموو ئەوانە خزمەتەکانیان کۆ کردووە تۆ و ئێستا خەلیکی معاملاتی ئەوان و ڕەنە ئێستا ئەوە ڕێکخراوە یان هیچ گۆڕانکاریشی تیا بێ هیچ پارێگە گەڕێتەوە بۆ خەزێنی حکوومەتی کوردستان زۆرە بە ژمارە لاتانەکە چەند بێت تاوەکو برارەکە جێبەجێ نەکرێت نازانین چکە بەشێکی ئەو کاتە دەرەکەێت تاوکو تاوا بە تاوەتی جێبەجێ نەکرێت بەڵام زۆرە پێشتر لە 180 تەواوی ئەوانەی بۆ خزمەتی گشتی ڕاستپێرم لە 180 موچەکانیان خانشینە بن زۆر بوو ئێستا ئەوەی کە سەقفی ئەعلا سەقفی سەری سەرەوەی لە 150 بەڵناکە باش کەواتە ئەکرێکی باش بنیوانی ئەو پارێگەڕێتەوە بۆ کەواتە ئەمە لە چوارچەوەی پرۆژی چاکسازی شیشیکا بێت لە خاڵەکان کە بە مزیکانە حکوومەتیانی ئەمانە بەو شێوەی موچەیان وەرگرتووە یاخود دێشتە نەخێ نا من پێم وایە شتێک مابوو لەبەرەوە مانەش پێم وایە ویان نەکردەوە هیچ کەس و هیچ لایەنێک و هیچ فراکسیۆنێک گلێ و گازندەی هەبوو لەمە ڕێگری هەبوو لەمە هەمووی پشگیریان ئەگر کە بەم شێوەیە بڕوادەم پرۆژی چاکسازی بە تایبەتی لەم خاڵەیە وەڵام ئەمە یاساکە لە پەرلەمانی کوردستانەوە دەرچووە هەموو دەنگان پیاوە ناڵم هەموو دەنگمان پیاوە بەڵام هەموو مناقشەمان دیا کردووە هەموو قسەمان تیا هەبووە هەموو بۆ نمونە ئەو قانونە کە دەرچووە لە لیژنەی دارایی 90 سەعات کۆبوونەوەی لە سەکراوە 90 سەعات کۆبوونەوە لەسەر ئەو قانونە کراوە لیژنەی داراییش نوێنەرایەتی هەموو فراکسیۆنەکانی بەشی زۆری فراکسیۆنەکانی تایە بەشی زۆری فراکسیۆنەکان نوێنەرایەتیان هەیە لە لیژنەی دارایی لەبەرەوە قانون ئەمە قانونە دەرچووە بەڵام قانون بۆ گشتە زانی بۆ بەرژەوەندی گشتیە ڕەنگە تاکێک خەڵچێک کەسانێک
ليزر المال بن رنا حزبكين من او كي شتي نشماني كرسان ليزر ما بلا ما بشتو يعني درتواني قانون كو بشتو يعني شاك سازيبين او كاتي قانون درتو من بو بير خصنوي حالات يعني هرمي كرسان اما بهنا يك من زاني اما نمانو تو قانون شاك سازي كلا هرمي كرسان اما سرتايك بو هنا يك سرتايك بو اما او كاتا بردوام قسم على سرو بولا راغان نكان قسم على سرو بمزكاه دامان كا پیویست چاک سازی لسر چاوکانی دهات کرده چون که او به هدردانی لسر چاوکانی دهات هیا من نالم لخرجکان او به هدردانانی ها بلان با زور زور کمتر بایی با هدردانی که لسر چاوکانی دهات هیا خلچه چیز کمتر لما انزرر منوی بلان پرشی باشه گره تو با حکومت هرمی کردن بایا ایم پیداگرین لسر چاک سازی لسر چاوکانی دهات ها کرده لدى هات نو تکان او کری لو 822 کمپانی او شریکه ل بواری نو تا کار کن چاک سازی لو انا او کری کاک زیادی خالی کر به حکم ک جناب د لجنه دارای پرلمان کوردستان ون ل چن روجی رابردو ل لان وزارت دارای هجمار کرا او تو بو فرمانبران نزیکی 400 تقریبا 50000 فرمانبر ول گلیشیا هنګ ل سلکی اسای شپه موبه نظم زور دلنیانم بلام يقصه هي لا خلق الله بون منوتا حكومة يريم كروسان بفعلي شو صوبا جاهزة فرمان بري شهر ثاني ومدني هي أويك هي سلك عسكرية كا وسلك بيجمرجية كواتا أويك جندلي شي زور زور جوري تيداية أو دوبواري إيه وكو برلمان وكو فراكسون قناعتان هي بميك خلقي لي وأجر وايا أتوان تشيب كان لو روبا راسي بلا الله راسي کاتی که هریم کوسان باسی میلیون و کدوسا و آن هزار موسی خور کرد. بله. موسی خور. موسی خور نه. بالام حوصا و آن هزار فرمانبر هست. فرمانبر با شهرستانی و سربازی. بله. و پیش مرگ شما بسته؟ با دقیقی هیچ نمیاسه. باش. تریچیز مل سرینه. بالام من میام امانتگم باس کنی اجمارکه. اجمارکه اجماریشی باقی که اکریت او با مسخوران و فرمانبرانی حرم کردستان من همه بیروکی اما باز کن لوقتی خواهی اما دو آمان شمان هوا ولا دانانی اما ماده ماده سیانزه لقانونی یاسایش مرد دو سالی 2020 دو آمان سری که من بو یکم همو او لیبرینی موسا و پاشکوتی موسی که لرابردو آبوکاتا پاشکوتی موسا پاشکوتی موسی که کراو هیچی بیاسا نبراو نایسایی بود، سنجاره موتو مانا بله پاشکوتی موسی نایسایی بود، لبرینی موسی نایسایی بود پشت لبره پشتی به هیچ یاسایی نبسو بایم بردوان موتو مانا نایسایی مادم پشتی به هیچ یاسایی نبسو اما بیر من لوا کردو لفراکسیون یه جدی نشمانی بسان بیر من لوا کردو که پیویسا پاشکوتی موسی بکریه لیاسا جگه بکریه تو بای حکومت ملزم بیه به دانوی ام پاشکوتی هم قرضه که که تسری بله او کاته ام گفتگویشی زور من کرد یکم آمانجمن لدانانی ام مسئله اجماری بانکی بریتی بود لوی که او قرضه فرمانبران لو قانونا جگه بکریت و حکومت هر کاته اگه حکومت منظم به دانوی او پاره بوچی حکومت امرون کرنوینه یک اگه زیاد آخر سر که حکومت که پروژه که نرده پرلمانی کردستان و کاته بله ایمه لپرلمان او ماده ما بو زیاد کرد یم له لجنه دارای سدان جناب سروش حکومت او جګری سروش حکومت او وزیر ناخو بله وزیر دارای وزیر پیشمرګ له بن سدان مان کردن له لسر ام چن بابت اقسام ان کرد ک له قانون کا جګی کین و شګل معنا ام بو ام جمره بانک بله خو یعنی لګل مامون به باش انسانی له دوه هر دو امانز کمان روم کردو یکم امانز دوام یکی از گرینترین شرکت هریم کردستان پیوسته کاری لسر کام مسئله سیستمی بانکیه. لعراق و لهریم کردستان بداخو بشی زوری او گندلی فسادی که هی به هوی نبودی سیستمی بانکی وار. بله. سیستمی بانکی زور گرینا یکم با کم کردن فساد و گندلی دوهم لروی امنیا امنیتی ها ولاتی این هریم کردستان مسئله اجماری بانکی زور گرینا. و معامله کردنی ها ولاتیان جیانی روزانه ها ولاتیان زور گرینگ اجباری بانکی هبیار چنا اما سرتایم خلو زور منع شما لسر او که کاری لسر کن بله حالا دوش طبعا ما بیت نواند کاری لسر که به لنواند و کاری لسر که چکه عراقش سیستمی بانکی نیاره می کرسان پی نکریه به عراق او جیب که
وتمان ام ازماره باقی که اکریت و بو مسخولان فرمان برانه لیم کردن هنگاوی که بو اوی که برو سیستمی باقی بروین ام دو امان زمان ها بو که پیشنیار من کرد و لجنه مالی اما تصویر بو که دوائی که تا پروژکه و لحال پرلمان دنگی لسر دره والای زور گرنگه او مسئله ازماری باقی جا بروانه ازماری باقی که اکریت و پیویسته بوچی اما شماری باقا همو دهات یعنی شایست درائی خج کرا و خج نکرا وکان هینی فرمان بر فرمان بر بله شایست درائی خج کرا وکان بریتی لو موچه که معنانه فرمان بر یک بری اگریه بله شایست درائی خج نکرا وکان که لما دکا دیاری کرا و بریتی لو پاشکوتی موچه که هیتی و اصاب و تقرز ده حکومت یعنی نگل لیبرینکه لیبرینکش طبعا لیبرینکش حکومت کردی به مال سر خوی او که لدوای ولی اعلانی کرد که 31 میلیارد قرضه را قرضه کی اوه شد سری جا طبعا اوی که شایست دارایی خرج کرده و خزنه کرده و کان اما چون علاج کرده لدوای وزارت دارایی بجم برقم ام رقم او خاطر سر او اجمار بانکی هم فرمان بریک مثلا فرمان بریک 30 مليون دينار الى حكومه يرم كلسانا بيست وزاره ماليه وزاره دارائي ام 30 مليون دينار برقم بخاطر سر اجمار بانكاكا لدوايه دياري كرا لبرغيشيا على وزاره دارائي رين مايو تعليمات دركات كا او فرمان برا شلون اتواني كي اتواني لم حسابا خرج كات يعني ما وني كبارك شو حسابك فرمان بره بیانی بشه هر 30 میلیون که بیه کنم چشه نک بوینیه بلا همی بره که یک دوست ریتو رو نکنی تعلیمات یک درچه اما با قناخ خر وانگانه بیه سالانه بیه که پاره که خرش یعن بو چی بکاره اینه یعن کی بکاره اینه و پیویسه وزارت مالیه رن مای تعلیمات پیه در کنم اوی لسر ایو بوا جه کرنوی او بنده بوا لیه شکل او برگی چاک سازه بلا مرسا گرنگ ترین شد لسر ایم اوه که متابعه شو نتیجه به شکل اخوی اما خالی گرنگ همین جو سما اما چاو دیری کردن و به دواد اسونی پرلمانی کورسان کله خاله که اما کردو مان تا اولی کاری خو مان ک پیوس به دواد اسون کین بوجه به شکل نیم یاسا هم طاو هتا یاسا گانی کش والله اخوی او گرنگ یعنی کاک زیاد و راستی اما اخوی جگی دس خوشی ک یو اوف شارتا کردو ک بم شیواز ام برگی جیب کنو لو گرنگ تر کو خود اماجت پیدا چاو دیری کردنو با دواده چونه با چو نتیجه بجه کرنی او هجمار بانکی که دکیده بود؟ میده که نوی که لرابردو خطش کردستان پرلمان کردستان لجه طموحی خوی نبینی و خالی اساسی و گرین این مسئله چاو دیری کردنو با دواده چونه کن با دهاتو بتوانین چا بباشی چاو دیری که اما لفراکسونی چیتی نشمانی کردستان راسته اما بشیش اساسین لحکومات چیتی نشمانی کردستان بشیش اساسی لحکومات بلام قد او من زبزین کرد و مادام بششین لحکومت به باشو بخراب و هر دفاع برگیری لحکومت کرد نه هر کاتی که کم کوری که بو به فراکسیونی شتینیش معنی کردن قسم آنها و بلام او نه به باش هر بلین خراب و بخراب هر بلین خراب او من نکرد بلام سر رای مشکلتون تبرخ نی خلق باش و خراب بلام بگشتی پرلمان کردن خلق لی نگران و میده کن که او فتره که لبردست معنا ما و بتوانید بباشی چاو دیری جب زکرینی امی آسایان و دهان آسایی که لپرلمان کردستان و در چوا بو ایجاری چکا خلق او مؤسسه با مؤسسه ایشی پیویز بزانه و با گرینج بزانه با بو جانی کوملگا و با خدمت کردنی هاولاتین هرمی کردستان که زیاد لسر او خالی که اماجد پیدا نیشتنی روتینات و با الکترونی کردنی حکومت هاولکانی ورس خوبه طالبانی لر رابردو بوی که بونمونه توماری بایومتری دانه بو فرمان بران و دواجار هولشی دیکی دا بو با الکترونی کردنی حکومت و دامو دزگاه گرنگا کانی اوی که هنده وزارته که زور گرنگا نمانه با الکترونی بکرین امانه تا چند کار آسانیه بو نهشنی او روتیناتی که پیشتر جنابت آمارجت پیدا و نهشنی او گندلهی که هیل لیستاده لراسی هم یعنی دیارده که لحرمی کرسان بردوان قصه لسرک را مسئله رگ نخستنی عنوانی وظیفی و ناو اوی فرمان بران و مسخورانی هرمی کردستان که اوی جایی دستخوشی اما اوی جایی دو بدریش مسئله بیومتری کاری لسر کرا وردکاری که زوری لسر کرا مسئله دو موسو و سی موسو و اوانه که لموسوی که زیادتری هنه رانا زوه و قرص و استم بایا که بدوز رایتو چون اما دو موسوی هست
بلام مسئله به اویسیسمی به امتی که کاخوبات قیادیه کل کابینه پیش حکومت ایرمی کردستان و به استش و که بردوام کاری لسرکره کاریگری زور زور هوا تو استا لبرچاو چه دو موسیه رنگ بششی اوی که استا خریشی ورد بینین تیا تدقیق انتیا چون نکره خود تو اوی که هی اکثر موسیقی ببرگی توی لدو رنگ حالا کرده هندشی قانونیه برای پیوستا بششی اوانی که دو موسیه و سی موسیه من حنزکم لیرو با حولاتی یعنی حرمی کردستان ولن بششی یاسعین ناسعینین بشش یشی ناسعیه و ناسعانه پیوسته علاج کردن و آوانی که ناسعین اگه بکری دوانه بیه پیوسته دستکاری است کام کردی چنان آوانی ناسعین مثلا کسکاری سربازی شهیدان نیش گوارسی شهیده که کموسی جیه بید شهیدان که شوهر اگری اما لرق قانونیه قانونیه هیچ کسی چیتی هنیه قانونیه ما. یعنی ما ترسی برینی لسر میاد. نه. بیوگرند. کوتاهه تو آنها. هیچ به آنها. کسکاری شهیدان زور ترسیه وای نبود. چون هندی شان کوچه نام دلیک فرمان بریخ. نه. آنها ساین ولی سکش باشی آنها جگه بتو. بلام با بیومتری کاریش زور باشی که دو کجید است خوشیه و رنا با دهان سالی که حکومت ایرمی کردستان سودی لیبی. بله. کاش زیاد من پرسیار ما ولیم که تکمان برای کوتاهش. جناب اگر پیام یا خود قصیشی کوتاهیت یا خود اگر منشته کم بیشتر بید، جناب آمرجی پیبدی بوی که کارو چالشی ده هاتوتان ل پارلمانی کردستان ل ورزینوی اسادانان چیه بید و چون دبید ل پیناو خالشی ده توانی آمرجی پیبکی. ام خالانی که باس من کرد بدال نیایو همویی ما بوده کاریو کاری ل سرکین هر رنگ اگر توان کار ل سر ام خالانی که باس که کاری ل سرکینو بشکل معنا بقات منزل و جبه جبه بکرید بوی مشغل سوریه تاکو ورزی دهاتو بتوانین کاری لسر بکنین و امیدیش زورش من هیا که بتوانین به طیبتی مسئله پیوند یکان من لگل ناوان در زور زور بلا معنا و گرنگا ولی فراکسیونی چیتی نیشمانی کرسان و گرنگ با مبست معنا که او هاو پیمانتی که اصلا لارمی کرسان را گین را لنیوان چیتی نیشمانی کرسان و بزودنوی گورانا ام ها پینان سر کوتو کن، با او دروش میکه بیکو، پسینه بغا بیکو، لبغا خواب کن، لپنایی بدی انانی ما فدا خواست کن. خوش کردستان زور گرینا بیکو بتوانیم پسینه بغا تا اکو اویکا لبرزوندی خوش کردستان بی پارزین اویکا لدستور از جایی با تو بی پارزین بتوانیم جیب زیب کن. زور گرینا امید کن که لدوای حضور نکنیش همو هز سیاسی کن. جاریش که همومان بیکو پسینه بغا بلام اما بنمای که به اما کلکشی اساسی او هاوپیمانه تا بکه امیدیش زور من پیتی بوده تو هاوپیمانی کردستان که سراغین را امید کندنی چی باش بینه جاریش که امید بگیش جارتو با خلقو با اوی بهیزو پسینه بغا خدمتکاری خلق به اچی خدمتکاری خلق به ایشان زور سپاس بو زور بارس که زیاد جواب سروش فرکسیونی شیتیل پارلمانی کردستان که برنامه پانوراما لگال آمد. زور سپاس بوش. مالای بینرانی بارس، الکیم شی پانوراما تام پیشکش کردم میشه ساعت و تن روز باشم. خواتان لگال.